بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمین والصلاة والسلام علی النبی محمد وعلی آله وصحبه والمسلمین اجمعین الی یوم الدین. ئامادەبوانی بەڕێز سەلامی خواتان لێبێ. بەڕاستی جێی شانازییە و جێی فەخرە کە بەو شێوەی ئەو ژمارە برا و خوشکانە هاتینە لێرانە دانیشتینە لۆ جێدانی شتێک کە کەلکی لێ وەربگرن. لە لایەنی یان لە بواری فکری ئیسلامی یان لە یەک لە بابەتەکانی فکری ئیسلامی. بەڕاستی عنوانەکە چییە؟ کاریگەری فکری غەڕبی ها لەسەر چ؟ لەسەر خێزان. جارێ پێشەکی ئەمە کە باسی فکری غەڕبیەکەین، ئایا ئەمە فکری غەڕبی تێگەیشتی کووە و کوو نییە؟ بەرنامەیان چییە؟ بەرنامەیان چییە؟ چونکە ئەمە بەڕاستی بەو ئاخیرانە وای لێهات کە حەزاڕەتی غەربی، حەزارەتی غەربی نەک فکری غەربی، حەزارەت بەو هەموو حەزارەتەوە بە هەموو شتەوە، چونکە فکر و هرز ئەو هزر، فکر و هزر بەرنامەی لێ پەیا ئەبێ، بیروباوەڕ بەرنامەی لەسەردا ئەمەزرێ. کافر نییە ئینسانی موسلمان برێ لا اله الا اللە محمد رسول اللە. دەبی بزانی مەعنای لا اله الا اللە چییە. مشریکەکانی جاهیلی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم پێی دەفەرموون بابە بەس ئەو قسەی برێ لا اله الا اللە، دەیانگوت بەس ئەو قسەمان لێ داوا مەکە. لۆ؟ چونکە مشریکەکان ئەیانزانی لا اله الا اللە هەر گۆتنەکە نییە، بەرنامە و شێوازی ژیانی هەموو ئەگۆڕێ بە کەلیمەی لا اله الا اللە. ئەیانزانی ئەوە بەرنامەکی زۆر فراوان و دوور و قووری لە بنە، هەموو دابونەریتی خۆیان دەبی بگۆڕن، هەموو پەرستەکانیان دەبی بگۆڕن، هەموو ڕەوشتیان بگۆڕن، هەرچی ئەوان ئەیان کرد هەمووی دەبی ڕاست وەربگەڕێ بە شێوەیەکی دی. لەبەر هەندێ ئەو هەلس و کەوت و حەزارەتەی لە ڕۆژئاوا هەیە، ئەگەر لە ئەوروپایە، ئەگەر لە ئەمریکایە، یا لە جەنوبی تۆپی زەوی هەیە، لە ئوسترالیای یا لە شەرقی ئەدنا هەیە، لە یابان و ئەو جۆرە شتانە، تەقریبەن هەمووی بوویتە یەک فکر و یەک هزر. یەک فکر و یەک هزر هەمووی داندرایە لەسەر بنەمای فەلسەفەی دیالکتیک، فەلسەفەی دیالکتیک کە فەلسەفەی زیاد دیالکتی زۆر کۆنە، لە زمانی یونانی و ڕۆمانیان، لە زمانی ئەفلاتون و سوقرات و ئەرستاتالیس و ئەوانە هاتیە. بەرە بەرە لە مێژوودا ئەو خەتە هەبووە و فەیلەسوفەی زۆر لەسەر پەیا بووینە و بووینە سێ بەش. دیالیکتیک بووە سێ بەش. لە قەدیم ڕا لە زەمانی ئەفلاتون و سوقرات و ئەوانە ئیمانیان بە خوای هەبوو. ئیمان بە خوا بەردەوام بوو لە فەلسەفە بەس فەلسەفەیان دانا لەسەر چ؟ لەسەر ئەساسی مادی. فەلسەفەچیان دانا لەسەر بنەمای مادی. بەپێی ئەو فەلسەفەی دەیانگۆ دەبی ئەمە بەرنامەی ژیان دابنێ یاسا دابنێ خو ڕەوشتمان دەبی بە پێی ئەو فەلسەفەی بی گەلەکیشیان ئەیانگەڕاندەوە سەر خوای دەیانگۆ خوا هەیە و ئەمە دەبی خۆ ڕۆشت و شتیوە لە خوای وەرگرین هەندێکیشیان جودایان نەکردەوە دەیانگۆ لایەنی دنیایی جودایە لەگە لایەنی خوایی. ڕێڕەوی ئەو فەلسەفەی هاتە خوارێ بەرە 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 تا چەند سەد سال پێش ئەوڕۆ بووە سێ بەش. بەشی فەلسەفەی مادی دیالیکتیکی کە شیوعیەتی لێ پەیا بوو، شیوعیەت و ئیشتراکیەت، مارکس تەبەنای کرد، لینینیش کردیە حکومەت و کردیە دەولەت و تەتبیقی کرد. ئەوانە لە ئیمان چوونە دەرێ بوونە ملحید. لایەکی دی لە ئەوروپای لە فەلسەفەی باسی شتیان ئەکرد حەقیقەتی شت چییە؟ ئەو کاغەزە حەقیقەتی چییە لە چ دروست کرایە؟ لۆ حەقیقەتی شت دوو ڕێڕەویان کرد دوو یعنی قاعدەیان دانا دوو ڕێسا یەکەم تەسەوڕ دووەم تەسدیق کە لە بابی مەنتقەوە ئەوەی مەنتقی بخوێنی ئەو دوو مستەلەحانە ئەزانی. تەسەور چییە؟ تێگەنیشتنی چیەتی شت. تێگەیشتنی چیەتی شت. ئەوە لە چ دروست کرایە؟ لە لۆکەی لە قموزیخ دروست کرا لە بەردی دروست کرایە لە کای دروست کرایە وەختەچی ئەوە ڕقیان لە کای دروست دەکرد خاستن وەرقە زەردەکان دەیانگۆ لە کای دروست کرانە تێبگەین ئەوجا تاریف کە ئەوە لە چ دروست کرا حەقیقەتی چییە؟ ئاو حەقیقەتی چییە؟ ئاو بریتییە لە دوو زەڕە هایدرۆجین و لە دوو زەڕە هایدرۆجین و زەڕە ئۆکسجین پێ دەلێن H2O. H2O هایدرۆجین و ئۆکسجین پێکوە نووسایە ئەو ئاوە خۆشەی پێیا کردێ کە ئەیخۆینەوە و هەموو شتی پێ ئاوەتەین. کەچی H یعنی هایدرۆجین بە تەنێ قوبلی زەڕی لێ دروست دەکرێت دنیایەکی پێ وێران دەکرێت. ئۆکسجین ئەگە غورفەک پڕی ئۆکسجین بی هیچ مادەی دی لێ نەبی هیچ یعنی عنصری دی لێ نەبی بچیە ناوێ خنچینی بریندار دەکا هەموو گەرو گەرو هەناوت بریندارەکە لەگەر هەندێش بێ ئۆکسجین نازێن لە سەتا پێنجی هەوای ئۆکسجینە نەفەسی ئەخۆین و ئەچتە ناومان و دێتە دەرێ. تێگەیشتن ئەمە ماهیەت ئەوە ئۆکسجین چییە ماهیەتیش یعنی چیەتی شتەکەی چییە چیەتی شتیش چیەتی شت ئەمە ئەگە چیەتی شت تێگەیشتین ئەو شتە چییە وەزیفەی ئەو شتەی لە وجوددا دەرئەخاتن وەزیفەکەی دەرئەخا پێکهاتەی ئاو وەزیفەی دیارە لۆ تێنیەتی لۆ بڕینی تێنیەتی لابردنی تێنیەتی و لۆ چش لۆ خاوێنکردنەکەی خاوێنکردنەوەی ونزلنا من السماء ماء طهورا طهور یعنی خاوێنکەرەکە خاوێنکەرەوە پێغمبەر صلی الله علیه وسلم لۆ ئاوێ فەرموویەتی لۆ بەحرێ فەرموویەتی هو الطهور ماؤه طهور واتە خاوێنکەرەوەیە ئاوی بەحرێ کەوابێ هەر شتێک ئەمە ئەگە حەقیقەتێکمان حەقیقەتمان حەقیقەتمان زانی ئەو کارەی لە وجوددا ئەو شتە لۆ دروست کرایەوە دەرەکەوی گۆتیان ئەمە دەبی حەقائیقی هەموو شتی بزانین حەقیقەت چ بزانین ڕوویان لە میتافیزیقیای کرد میتافیزیقا چییە یعنی غەیب پەنهان بەهەشت چییە جەهەنەم چییە نعوذ بالله خوا چییە زۆریان کتێب دانان و گارەگار و قسە و ئەوەیان کردن و دنیایان پڕی مەکتەبە کرد نەگەیشتنە هیچ چونکە غەیب مەحاڵە بزاندرێ. مەحاڵە بزاندرێ. هەموو زانستەک، هەموو شتەک، هەموو زانستەک بە سێ ڕێ ئەزاندرێ. سێ ڕێ. زانایەکان ئەفەرموون أسباب العلم ثلاثة هۆکارەکانی زانست سێیە العقل والحواس الخمس والخبر الصادق هەموو زانستەک بەو سێ شتانە ئەزاندرێ یەکەم بە عەقڵ دووەم پێنج هەستەکان سێم بە خەبەری سادق خەبەری سادق چیە واتە خەبەردان خەبەردانی ڕاست عەقڵ و پێنج هەستەکان بیرکردنەوەی دروست دەکەن کۆ بیرکردنەوەی دروست دەکەن یعنی پێنج هەستەکان دیتن و بیستن و لەمس و یعنی ئەو شتانە هەمووی پێنج هەستەکان ئەو واقعی ئەمە تێداینە ئێستا ئەو واقعە ئەوە ڕۆناچیە ئەوە ژنە ئەوە پیاوە ئەوە کورسیە ئەوە ئاردە ئەوە سپێرێن ئەوە یعنی مۆکێتە ئەو شتانە ئەوەیە مایکرۆفۆنە ئەباتە ناو دەماخی بەڕێی چاو بەرە هەستەکان ئەباتە ناو دەماغی دەماغ لێکی ئەداتەوە ئەوە چییە مایکرۆفۆنە ئەگەر ئەم لە حیاتی خۆی مایکرۆفۆنم نەدیت بە لە عمری خۆی مایکرۆفۆنم نەدیت بە ڕاست مایکرۆفۆنێکیان لە پێش دانابام گوت بەیانە ئەوە چییە؟ مەحاڵ بوو بزانم. سەد جار تەماشام کردا دەستم کرد بە شکان بانەوە لێکم کردواتێ نەمەزانی چیە نەمەزانی چیە پاشە تەلەفزیۆنێکی بکۆ یا پاشە ڕادیۆیەکی ئەو هەموو هوردەوارەی تێدایە سێتی سەیرە هیچ لێ نازانم. ساڵەهای ساڵ تەماشا بکەیت هیچ لێ نافەرێ. کابرایەکی دی ئەو اختصاصی ئەلکترۆنیاتە شی تاکاتەوە تەلەفزیۆن و ڕادیۆ و پسپۆرە لەو شتێ بینە ئا دەرێ وڵا ئەوە فلان شتەوە لێرە خراپ بووە و شتەکەی چاکاتەوە ئیشەکە لۆ پێنج هەستەکان مەعلوماتی واقع ئەو واقعی تێدا ئەژین ئەباتە ناو دەماغی تەقریبەن ئیمامی غەزالی تەعریفەکی نزیکی ئەوها ئەکاتن ڕەحمەتی خوای لێ بێ ئەباتە ناو دەماغی دەماغەکە بە تەنێ ناتوانانی لێکی بداتەوە ئەتوانی ناتوانانی لێک بداتەوە دەبی کۆنە زانیاری هەبی هەتا لێکی بداتەوە. ئەنگۆ هەمووتان چێ لەنگۆ یەکەم جار ئەم نەبینی چێ لەنگۆ ئەگە لە جادەی ئەمن گەیشت با مەنگۆ سەلامم لێ کردبا چ بەو جبەی ماندیلی بان چ بە کوتوک شروای بان چ بە سترە و پانتۆڕی بان ئەو ناسیم مەحاڵە یەکت نەدیت بی قەت نەیناسی نازانی ناوی چیە نازانی کوردە یا عەڕەبە نازانی خەلکی چێن دەرن نازانی ئاستی زانیاری چیە سەد جار بیبینە نازانی بەس جاری یەکەم کە دیتت چیانەوە فلان کەسە فلان کەسی کوڕ فلان کەسە شەهادەی فلانەشتە باری پسپۆری لە فلانەشتیا ئەوها ئەوها وش و کار و کاسبی و ئەوهایە تەواو لەناو مەشتیدا خەزم بوو. جارێکی دی لە جادە دیتەوە ئای مامۆستا چۆنی سەلام عەلەیکم. لۆ لە زاکرەدا مەعلوماتە کۆنەکە هاتەوە بیرت کە ئەوە فلانە و کوڕ فلانیە. لۆیە بیرکردنەوە یعنی میکانیکیەتی بیرکردنەوەی ئەوەیە شت بەواستەی هەستەکان ئێستا ناو دەماغی دەماغیش بەواستەی کۆنە مەعلوماتی کە لە ناوی خەزن کرایە بڕیارەدا دەرەوە فلانە ئەوە فلانە شتە ئەوە ڕەشە ئەوە سپیە ئەوە زەردە ئەوە سوورە ئەوە ئاگرە ئەوە نازانم چییە هەموو شتی لێکەداتەوە باستی کۆنە معلومات ئەو کۆنە معلوماتی نەبی نازان خوای تعالی لە قورئانی ئەفەرمی وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين قالوا لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال يا آدم أنبئهم بأسمائهم فأنبأهم بأسمائهم. قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون. علم آدم الأسماء كلها کە ئادەمی خەلق کرد. ئادەم پێداویستی ژیانی زۆرە، باشە چ بۆ عارە خۆر دەکا برێن پاش ناجی عادی ئەو خۆرێ چ لێ بکە کو بچینی؟ ژنی لۆ دروست کرد لە تەنیشتی دانا. ئێ باشە ژن ئەوە چییە؟ لۆ لە تەنیشتم خوا داینا لە تەنیشتم چی لێ بکەم؟ نازانم تعاملی نەزانی چییە ئەوە. هەموو شتی فێر کرد، ئەوەی پێداویستی ژیان هەمووی فێر کرد، معلوماتی دایە. مەلائیکەتە معلوماتیان نەبوو، هیچ معلوماتیان نەبوو. قال أنبئوني بأسماء هؤلاء، ئەو شتانە پێ برێنەوە معلوماتەیە من فێری ئادەمم کردیان. قالوا لا علم لنا إلا ما علمنا، والله ما هیچمان نییە ئەوی لە ئەوەی ئەتو فێرت کردینە، ئەوەی فێریشمان فێرشت کردینە خوایە بەکار دێنی. إنك أنت العليم الحكيم. قال يا آدم أنبئهم بأسمائهم. بەی مەلائکەت کەیفیان بەخۆ نێبرێن، ئەمە ئاخوا بەکارمادین و هەموو شتێکەین و بۆ خەدەماتێکەین و هەموو شتێ زانین و بەشەر لەمە کەمترە و لۆیش فەرموویە شەیتان مەلائکە قال وإذ قال ربك للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين. ئەوە لام بۆ باشترە ئەو علمەی ئەوەم فێر کردەوە تەکلیفی لەوەم کردە لەنگۆ باشترە ئەی مەلایکەت سەجدەی لۆ بن هەموو سەجدەیان بن ئیبلیس نەیبرد خوای تەعالا بە نەعلەتی کرد. باشە مەلائیکەت شتیان زۆرە دەزانی بەس چونکە کۆنە زانیاریان نەبوو لێکدەنەوە کە خوا لێی پرسین فلانە شت چیە فلان نەبوو کۆنە زانیان نەبوو لێکدەنەوە ئەوە چیە لەبەر هەندێ نەیانزانی نەیانزانی بەس ئادەم خوای تەعالا کۆنە زانیاری دایان خەزنی کردە ناو ئەوەی دەناو مێشکیدا شتەکانی ئەوە زانین. لەبەر هەندێ هزر بیرکردنەوە ئەوەیە ئەو معلوماتەی لە دەورا و پشت تا بەرە بەرە فێرە بی پێشان خوا فێری کردن پاشە ئادەم فێری مندارانی کرد مندار فێر ئەو کۆنە معلوماتە چین چین بە چین ها تا ئەوڕۆ ئەنواعی معلومات لە کۆنەوە تا هەیە و هەندەکی ڕاستە و هەندەکی غەڵەتە و هەندەکی خورافەیە و ئەفسانەیە و هەندەکی نا دروستە و حەقیقەتە و ئەوە بیرکردنەوەیە. بەس ئەو بیرکردنەوە ئیسیفادەی چ ئەدا؟ ئیسیفادەی ئەو شتانەی لەبەر چاومە، ئەوە دارە، ئەوە بەردەوە ئاسمانە، ئەوە ئاردە، ئەوە ئاوە، ئەوە دستانە، ئەوە هاوینە، ئەوە میوەیە، ئەوە هەموو شتێک ئەدەوی لە بەرچاومان نییە، پەنهانە، ئەی کو بزانین؟ مەحالە بەپێی پێنج هەستەکان و عەقل بگەینە پەنهان، مەحالە ئیلا بەڕێی الخبر الصادق، خەبەردانی ڕاست. خەبەردانی ڕاست چییە؟ وەحیە. خوای تەعالا ئادەمی خەلق کرد، پێی فەرموو من خوامە، ئەجا نازانم دەیدیت نەیدیت نازانین ئەو زەم لە جەنەتێ بوو. ئەجا پاشێ کە نادی عادی گوتم دارەکانی خۆت فێرە دین کە، فێرە فێرە ئیمان بە من بکە، فێرە تەوحید کە، بەرنامەی ژیانتان و هەیە و حەلالە و حەڕامە و دروستە و دروست نییە. تەواو چین بە چین بەشەریەت کە زۆر بوو لەفکریان ئەچەوە، خواپەرستیان لە کریان لەفکر ئەچەوە و تووشی خەرابەیە بوون و تووشی سەرم پەرستیەت بوون و تووشی شرکە بوون. پێغەمبەرێکی دیان ئەناردەوە، خوا تەعالا پێغەمبەرێکی دی ئەناردەوە بیان هینتەوە سەر ڕێی ڕاست. وأرسلنا رسلنا تترا، ئێک لە دوو ئێک، كلما جاءهم رسول كذبوه فجعلناهم أحاديث، عقابم دان ئەوانەی پێغەمبەرەکان و دۆدینەوە. پێغمبەر لە دوو پێغەمبەر هات. ئەوە بەڕێی وەحی بە بەشەری گوت خوای تەعالا ئەمن هەم واحد الأحدم بێ شەریکم، بەهەشت هەیە جەهەنەم هەیە، ئەنگۆم خەڵق کردیە، دەبێ من پەرستم. یا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم، چونکە پەرستنی خوای مافی خوایە. لۆ مافی خوایە چونکە مەی خەلق کردیە. برێ. هەروەکو گۆتمان یعنی بەپێی کۆنە زانیاری کە خەزن کرا لە ناو مێشکماندا ئەمە ئەتوانین شتی لێک دەینەوە من نمونەم لۆ هینان ئەدی ئەوە ئەوش لە شتی مادیش ئەوەش لە شتی مادی بەکاردێ. ئەو واقعەی ئەمە تێدا دەژین لەو دنیایە لەسەر تۆپی زەوی و ئەو عادە و ئاسمانە و ئەو دنیای ئەیبینن بە هەموو ژینگەکەوە بە هەموو شتەکەوە بەپێی عەقڵ تێی ئەگەین بەپێی عەقڵ تێ ئەگەین غەیب مەحاڵە تێ بگەین غەیب چییە؟ خوایە و ئەوەی پێ دەرێن سەمعیات لە ئیسلامەتی سەمعیات واتە کە خوا تعالی بەمەی گۆتیۆ بە گوێ جێ لێ بووە بە چ بەڕێی وەحی بەڕێی وەحی ئاخر شت وەحی ئاخر وەحی هات قورئانە بەڕێی قورئان غەیبیات ویستیان بگەنە ئەو غەیبیاتی مادا بیریان لێ کردەوە قیتاریان دروست کرد شەمەندەفەر تڕمبێلیان دروست کرد شتیان دروست سنعە بەرە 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 بە ئەو دنیا ئێستا بڕۆ دنیا چ لێ هاتیە ئەو علمە وا تەتەوەری کردیا بەس ئینسانیان پێ دروست ناکرێ ئەدی لە غەیبیات هیچ دنیا فێرە کتێب کرد و دنیا فێرە قسەکرد نەگەیشتێ کە نەگەیشتێ وتیان کاکە ئەمە ئەو غەیبیاتە پای فایدەی نیە هەرچەندی قسەی لێ بکەین ناگەینە حەقیقەت چونکە بەڕێی عەقل و حەواس نازاندرێ غەیب بەس بەڕێ خەبەری سادق بەڕێ وەحی وەحیەکەش لۆ پێغەمبەران هاتن و پێغەمبەرەکان هاتن و عالم لە دوایان دینەکەیان گۆڕی و کردیانە خەرافات و کەنیسە عالەمی ئیستغلال کرد و دونیای هەموو کردە پارە لۆ خۆ و سوڵتەیان بەکار دینا و خەڵکیان هەموو ئیستعباد کرد وارز بوون کورە بابا مە دینشم ناوێ ئەو دینەشم ناوێ دینەک بی بەڕێ قەشەی ئەمە ئیتصال بەخوای بکەین و بەڕێ کەنیسەی ئیتصال بەخوای بکەین ناوێ ئەوجا سەورەی دینی پێیا بوو مارتن لۆسەر و ئەوانە گۆتیان ئەمە بەشەر ئەتوانی ڕاستەوخۆ دەگە خوای ڕێککەوی معنای چیە قەشە بەڕێ کەنیسە ئەتوو تۆبەی بکەوی بەڕێ کەنیسە ئیتسالت بە خوای بی و ئەو شتانە درۆ دەرەسەیە و هەرستان لە دژ کەنیسەی و کەنیسە سەورەیان کرد شۆڕشیان کرد حکمیان حکمی وڵاتیان لەدەست کەنیسەی دەرهینا. بەرە لەخۆیان لەغویان نەکرد دینیان لەغو نەکرد گۆتیان بابا ئەمە ئیمانمان بە دین نەهێنە نیە کەیف خۆتە بۆ شخصیە کەیف خۆتە ئیمان پێ پێ نیە خوا هەیە یان نیە ئەمە عیلاقەمان نیە ئەوەی عەقیدە بەخوای هەیە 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 کەیف خۆتی ئەوەی پێ نیە کەیف خۆتی ئینسان ئەو ڕێزی فکرەکەی ئەگرێ ئیمانی بەخوای هەبێ یا بەخوای نەبێ لێرە چ پەیدا بوو؟ فصل الدین عن الدولە دەولەتیان جدا کردەوە لە دین دین نابێ علاقەی بە دەولەت هەبێ ئەوەش خزمەتی کردن کە دینی مەسیحی ئەحکامی تێدا نییە نظامی حیاتی تێدا نییە یعنی سیستمی ژیانی تێدا نییە بەس عیبادات و پەرستنە عیبادەت و پەرستنەکەشیان کردە خورافات نە نوێژیان وەچی خۆ هێز نە ڕۆژیان وەچی خۆ چونکە نوێژ و ڕۆژی حەزرەتی عیساش وەچی مە بوو سجدە و رکوع بوو یا مریم اسجدی واقنتی لربک وارکعی مع الراکعین خوا فەرمیتە حەزرەتی مەڕەم کە داچی حەزرەتی عیسای بووە ئەفەرمی سەجدە و رکوعان بە نوێژەکە سەجدە و رکوع بە تێکیاندا کردیانە ئەو ئەرامەکە ئەبوو ابن روح القدس کردیانە شرک باشە ڕۆژیشیان وچی مەبووە كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون کەوابێ ئەوانی پێشی کە ڕۆژیان لەسەر فەرز کرایە وچی ئیمەیە وچی ڕۆژی ئێمەیە هەندێک ئەحکام تەخفیف کە مەسەن بە شێوێ دروست نەبوو کابرا شتەکردنی خۆی لۆ مەخوا دروستی کرد فەرمووی أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم باش نوێژ و ڕۆژی و زەکات و حەج هەمووی لە هەموو دینەکان وەکو ئیسلام ئێستا کووە چونکە حەقیقەتی مە هەروا بۆ بەسەمان گۆڕیان فڕیاندا واذكر في الكتاب إسماعيل إنه كان صديقا نبيا وكان يأمر أهله بالصلاة والزكاة. ئەفەرمیتە حەزرەتی. یەکێ عیسا یا موسا ئەفەرمی وامر اهلک بالصلاة واصطبر عليها. کەنیسە خلافی هات و کەنیسەیان دەرکرد لە حکم، قەشەیان لە حکم دەرکردن، گوتیان ما لله لله وما لقيصر لقيصر. ئەو لە چێ هینا کاکە؟ وەڵا ئینجیل وە دەرێ. دنیا ئەوەی لۆ خوای لۆ خوایە، نوێژ و پرست و کەیف خۆتون. مالی قەیسەر لە قەیسەر، قەیسەر سەرۆکیان بوو، یعنی مەلیکەکانیان پێیان دەگوتن قەیسەر. ئی قەیسەری دەبی جودا بی لەگەڵ لۆ خوای. على اساس چیە؟ قسە فەرموودەی حەزرەتی عیسایە. تەمەن ئەو ئەوە بەرێ فەرموودەی حەزرەتی عیسا بەو شێوە نییە. مەحالە حەزرەتی عیسا عەلەیه السلام یەعنی حوکم بە ئەمری خوای نەکا، بە وەحی خوای نەکا. مەحالە برێ ما لله لله وما لقیصر لقیصر. درێیان لەگەڵ خەڵکی کرد. ئەم هیناتوە دەرێ ئەو شتە لە ئینجیلی دەرێ جەماعەتە کاتن نازانم چ بوو، فریسیین بوو، نازانم چ بوو، چیان لە حەزرەتی عیسا بوو، دانوێ حەزرەت دانوێ دانویست قەیسەری لە حەزرەتی موسای لە حەزرەتی عیسای تووڕە بکەن، قەیسەری لە حەزرەتی عیسای تووڕە بکەن. ئەویش حەزرەتی گوتیان حەزرەتی عیسا بنۆڕەوە قەیسەر زەریبە لێ وەرەگری و ئەو هەموو شتێ لەسەر ئەمە قورس دانا، دوو ویستیان ئەویش قسە چی بکات تا بچن شکایەتی لێ بکەن لە قەیسەری تا بگیرێ. حەزرەتی عیسا فەرمووی پارە قطعە پارە چی هێنا، پارچە پارە چی هێنا، ڕسمی قەیسەری لەسەر بوو. گوتی چییە؟ وتیان پارەیە. ئەوە ڕسمی چی لەسەرە؟ چیان ڕسمی قەیسەری. فەرمووی اعطوا ما لقيصر لقيصر وما لله لله. ئەوەی قەیسەر دەوێ بیدەنێ، مەقسەدی زەریبە بوو. زەریبەی قەیسەری بدەن بابم، هەم دنیا حکومە زەریبە ئەوی لۆ خواشەکەن دەبی لۆ خوای بکەن. ئەوەیە حەقیقەتی فەرموودەی حەزرەتی عیسا. ئێستا بەکاردێنن لە مسلمانیشا بەکاردێنن. وەڵا دین ما لله لله ما لقيصر قيصر. نەخوێندیتیانەوە نەتێگەیشتینە. ئەوم قسەم نەشر کردیا. کتێبەکەم هەیە تفكير ونظرة المعرفة لە تەفسیر طبعا کردیا بە کوردیت، بە کوردیش بیرکردنەوە بیرکۆنی زانیاری. باوەڕ ناکەم کەستان دیتبیتی. لۆ مەسەلە چی عەرەبی هەیە دەرێ مغنیەت الحی لا تطرب، گۆرانی بۆژی خۆمان عالەمێ هەرامە ناکە، هەر ناپەڕێنی. ئەوە وێ عالەم اعترافی خۆ ناکە. چەند ئەو پاس ناوی مصریە چی لەسەر بی کتێبەکەی کردن، ناوی سووریە چی لەسەر بی کتێبەکەی کردن. ئی خۆمان ئەو چێ داینێ بخوینەوە بزانە قووە ئایا بە کەلکە یا بێکەلک نییە. ئەجا کە ڕات لێ نەبوو ڕەفزی بووە. لۆ خۆمە نارێم، لۆ هەموو نووسەرەکانی کوردوارێ، نووسەرەکانی کە کەلکی کوردیان هەیە. دینیان جدا کردو لە دەولەت، ناویان لێنا علمانی. علمانی چییە؟ علمانی پێک هاتیە لە چار ئازادی. یەکەم حریەت التدین، هەر کەس ئادازی چ دینە بچی بی، دینی خۆ گۆڕێس چ دینێکی دی کەیفی خۆتی. حریەت الرأی، ئازادی دەربڕین، چارێ بابرێ لێ دەبینی ئەو تەلەڤزیۆنی حەرامە ئا نوعی قسە عیب لەکنەوان نییە، عیب نەمە بە وەختە لەکنەمەش وا لێ بێ. حریەت التملک، ئازادی ملکیت، چۆن ملکیت پەیدا ئەەکەی، ئەبێ ڕەسمال، ئەبێت ملیۆنێر، ملیاردێر، تریلیاردێر، کەیفی خۆتە. حتا بەڕێ استغلال و بەڕێ دیعای درۆ و بەڕێ نازان تجارەتی غەڵەت و بەڕێ خەڵک استغلال کردن. حریەت تەمەلک ڕەسمالیەتی لێ پێیا بوو. ڕەسمالیەت دەگە علمانیەتی ڕێککات فکرەی علمانی، چونکە فکرەی علمانی خزمەتێکە، چونکە حریەت التەمەلوکی تێدایە. الحریە الشخصیە، چارەم الحریە الشخصیە، الحریە الشخصیە، هەر شتێکی شخصی بی پەیوەندی بە من هەبی کەس حەقی نییە اعتراض بکە، نعوذ بالله خواش حەقی نییە. بە فکرەی وان، بە عقیدەی وان کەس نییە. حریە شخصیە. حڕیەی شخصی واتە ئازادی کەسایەتی حەلال و حەڕامی نێشت چاقە لەمدایە ئەم شخص خۆ کەف خۆ ئەرق خۆ ئەتو حەق چیە سەرخۆشە بی ئاخر جا چیە ئەمن ئەزەرێ بکەم من خۆم زەرەر زە خۆدەم ئەم لە خۆم قازانجی بەخۆ گەین تو حەق چیە لەسەر ئەو ئەساسەی عەرەق حەرام زینا حەرام برێم چ ئەوی دیش ئەو ڕەگەزبازی حەرار بوو ئێستا ئەکسەری دووەلا ڕسمیان حەراریان کردیە باشە چ لێ هات حڕیەت التملک یعنی ڕبای حەرار کرد مەنەسە ڕبا حەڕامە چی علاقەی هەیە پارێ دەمە کابرای بەجەما چما بەلاشە من پارێ دەدەمە کابرا و پارێ حەبسەکە سارێ چ لە خۆجا دەم داتەوە زێدەم نەداتێ نادەبی زێدەم دات سەوەکە ئێستا عینی ئەو اعترازێکن کابراک عەرەب بوو طبعا شیوعی بوو علمانیش نەبوو گوتی من ئەوە چیان گۆ های ئەو تەقەتێ ڕبا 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 دەرم ڕبا حەرامە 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 من گوت ڕبا چیە من ئەو شتەی ئەو مایکرۆفۆنەی ئەو ڕۆکڕم برێ با 25 هزاری دوو ڕۆژ سێ ڕۆژان دێمەوە هەفتە چلی ئەفرۆشمەوە بە 30 هزاری 5000م لێ قاسانج کرد وەقتەکە وەقتەکە ئەو قازانجی بەم نیگەیان ڕباشە من پارەیە دەمەک ئەی کەچی پاشی ماوەچی لێ وەرەگرمەوە بەزێدا ئەینی وچی کڕین و فرۆشتە نییە وەقت منفعەتت پێ ئەگەینی ئەمیش پێکەنیم گوتم سبحان الله چی چییە؟ گوتم ئەتوو قسەی ئەو کەسانەکەی لە زمانی جاهلی عینی ئەو قسە کرا قالوا إنما البيع مثل الربا گوتم ما بێ گوتم ئەو قسەی تو 1400 سار زیاتر پێشی ئەو ڕۆکرایە کە پێغەمبەر صلی الله علیه وسلم هات ئیسلاحیان بکە ئەوان ویان گوتە مسلمان ویان تە پێغەمبەری صلی الله علیه وسلم انما البيع مثل الربا ویان گوتە قورئانێ انما البيع مثل الربا خوای تعالی فەرمووی وچی من مناقشە و گارەگاری نەکرد لۆ چونکە مناقەشە و گارەگار لە فڕوعان ناکرێ گەلک کەس دێ خۆ تەنگاوەکە لەسەر فڕوعان مەسەر قەزەی فرەژنی دەگە ئێ چەکاتە هەرا حۆر یا فرەژنی حەلالە یا حەڕامە یا دەست بڕینی دزی یا کاکە لە من فڕوعان مناقەشە ناکرێ خوا ئەمەی فێرکردێ لە فڕوعان مناقەشە مەکەن بڕۆ سەر عەقیدەی عەقیدەی بەخوای هەیە بە قورئانی هەیە یان نا هەر کەسێ اعتراض لە جزئیاتەکی لە فەرعەکی ئیسلامی بکری فەرعی قاطعی نەک زەنی دڵنیا بە ئەو عەقیدەی نەمایە درێکە پێی برێ مسلمانی نا توڕا توڕا بن کۆ مسلمانین ما مسلمانی وچی کابرا دەرێ کورد ڕەگەزی کوردە یعنی ئەسل فەصل یعنی کوردە ئەوها ئەوها دەرێ مسلمانم مسلمانە چی چی قومیەت نییە کاکە داکو باوت مسلمان بوون ئەتش مسلمان بێ کابرا ئەگەر ئیمانی بە شتەکی قەتعی ئیسلامەتیە نەبوو ڕاست کافرە بێ چوە دەرێ لە ئیسلامەتی دەبگەڕێ سەر ئەسلەکەی ئەتیمان بەخوا هەیە لا اله الا الله دەرێ جاوەرەوە لا اله الا الله پێ برێ معناه چە تێگەیشتی يعني لا معبود إلا الله. لا معبود إلا الله يعني لا مطاع إلا الله. کەس طاعەتی ناکرێ غەیری خوای. یعنی طاعەت لە چ؟ لە حەلال و حەرام. لە هەڵسوکەوت. لە ڕێڕەو ژیان. لە بەرنامەی ژیان. بەس خوا. خوا بەرنامەی داناوە تە قورئان. کەوابێ انما البیع مثل الربا غەڵەتە لێ خوای تعالی مناقشەی دەگرە نەکرێت دەگۆ بڕۆن سێ بەشی قورئانی مناقشەی عقائدی تێدایە ئی عقیدەی چونکە عقیدە دەبی بە عقل ئیمانی بینی ئەمما کە ئیمانی هینا تەسلیمە بی شمانی نەگوتی لا اله الا الله محمد رسول الله تەسلیم بوو کە تەسلیم بوو لێ کابرا کە ئیمانی هینا پێرێن موسلمان یعنی ئەسلم نفسه لله تعالی خۆی تەسلیمی خوای کرد هەرچی خوا بفەرمی تەواو مادام خوای فەرمووتی ڕاستە مناقشە تێدا نیە مای تۆ خۆ هەرموو دەی خوای تێگەیشتنێ کو وەکو نییە تێگەیشتنی ئایدی مجتهیدەکانە. ئەلێرە خوای تعالی مناقەشەی نەکردن چونکە انما البیع مثل الربا غەڵەت بوو خوا مناقەشەی نەکرد لۆ ئەگەر مناقەشەی کردبا مەناوێ اعترافی کە نەما خوا اعترافی پێ کە کە ئەوە عقلیەتەکی تەشریعی هەیە خوا نەفی کرد نەیفەرموو بەیع مثل الربا نییە و نازانم چ و چ و چ مناقشە فەرمووی وأحل الله البيع وحرم الربا. حلال و حرام ئایدی خوایە ئایدی تو نییە ئەی بەشەر. هیچ مناقشە ئەوەی خوایە اختصاص خوایە ئایدی عقل نییە. زۆر کەسە ئێستا معجبە بە عقلی خۆ آخر عقل وا ناخوازێ عقل ناخوازێ عقل چەزانی دوو بستان لە پێش خۆ نابینی. بە پێی هەستەکان نەبێ عەقڵ هەل ئیش ناکە. عەقل چیە؟ ئێستا ئینسانێکی بینە تەشریحی بکە تەشریح تەشریح هەزان چیە؟ یعنی ئەوە کە زجیدا هەرە دڕن لە خەستەخانە تەشریحەکەن ئێستا تەشریحی بکە بیکۆ برێن کابراکی ئەوانی مردەکان دێن ئینسان تەشریحەکان دیارە ئەوە درە ئەوە سیپەلاکە، ئەوە ڕیخۆرۆکە، ئەوە ئەوە وایە، ئەوە وایە، هەموو ئازاد دیارە. وە یان نا؟ کەس ناتوانانی دەست درێژکا بری ئەو عقلە نییە لە جسمی ئینسانی شتێک نییە حەزمی هەبی قەوارەی هەبی برێنە ئەو عقلە ئەبەد لەوانەیە ئێستا فکرێ بکەنەوە برێن ئەمە دەماغمان هەیە ڕاستە دەماغمان هەیە بەس دەماغ چییە؟ دەماغ عەقل نییە. دەماغ ئامێری بیرکردنەوەیە. بینین بینین چییە؟ شتێک نیە لە ناسا بلێ ئەوە بینینە. بەس ئەمە دەلێنەوە چاو. چاو ئامێری بینینە. بیستن شتێک نیە لە ناو ئینسانی بێ ئەوە بیستنە بەس گوێ ئامری بیستنە کەوا بوو دەماخ ئامێری بیرکردنەوەیە ئەو بیرکردنەوە کە بە کوردی ئێستا پێرن هزر یعنی ئامێری تعقلە تعقل یعنی تێگەیشتن ئامێری تێگەیشتنە بەخۆی عەقڵ شتێک نیە بێرێ ئەو عەقڵ نا دەماغ هەیە دەماغش ئامێری بیرکردنەوە دەماغ خۆ ئیشەکە دەماغ هەر وەکو ئەگە ئێکەک ڕۆحی لێ هاتە دەرێ نە ئەبیسی نە ئەبینی نە هەستەکە عەقلیش دیسان هیچ ئیش ناکا حالی بێ حالی چاو و گوێ و ئەو شتانەی عەینەن ڕوحاتە دەرێ چی تەشبیه نەبی مەچینە کارەبای دەخی هەموو بە ئیشەکەوی بە هەموو هەموو پارچەکانیەوە کارەباتی نەدەرێ هەموو ڕاوەستی ڕوح چە جۆرێ ئەوە هەمووی وە ئیشەکە فنفخنا فیه من روحنا هەمووی وە ئیش کرد هەمووی ئیش کرد ڕوح هاتە دەرێ هەمووی تاعتیلە بی کەوابی ئەوەی تێ ئەگا ئەوەی ئەبیسی ئەوەی ئەبینی ئەوەی هەستەکە هەمووی بەڕێ ڕۆح هەمووی بڕێ ڕۆح ڕۆح سەری هەموو شتێ ڕۆحیش نەمرە ڕۆح نامرێ با دەردی نێباتەوە لە کرە خۆی حفز دەکات تا ڕۆژە قیامەتێ کابرا شین ئەکاتەوە ڕوحەکەی نەفخی ئەکاتەوە لە ناوی ئەبیتەوە ئینسانی مچکو پێشان ئەلێرە لۆیە عەقل حجەت نییە لۆ ئەحکام عەقل حجەت نییە حجەتیە قورئانە سوننەتە ئەدی کاکە دەورە تو عەقلی دەوری عەقل عەقلی فرادای نا عەقل دەوری عەقل چییە ڕۆلی عەقل چییە ڕۆلی عەقل تێگەیشتنی قورئان و سوننەتە ئەحکامی شەرعی لێ دەربینی تێگەیشتنی ئەحکام و سوننەتە ئەوە ڕۆلی عەقلە ڕۆلی عەقل تەسیس نییە دروستکردن نییە نا عەقل ناتوانێت هیچ شتێک حەلال کە ڕاو حەرام کە بەڵکو وەچی عەقل وەچی ئەو کەون و کائیناتە چێ چێ دروستی کردیە خوای تەعالا وە یان نا؟ ئەقل دروستی نەکردێ بەس ئەقل تێی ئەگا بە گوێرەی تێگەیشتن توانی تارێ بفرێنێتە ئاسمانێ سارخ بێتە قەمەر سناعی بفرێنی جانی دنیا ئەو هەموو ئامرشتانەی دروست کرد لە پێش بەشەری دانا بەشەرێکی تەوفیقدا کە تێی بگا ئەو هەموو دروست کراوانە دروست بکات کەوابووی دەوری ئەقل تاسیس نییە دروستکردن نییە وەکو جەرێ ئەمە دوو کەونمان لە پێشە کەون منظور و کەون مەقرو دوو کەونمان لە پێشە کەون کەون یعنی بوونەوەر دوو بوونەوەرمان بوونەوەرەکی بەرچاو کە تەماشاکەن ئارد و ئاسمان و فەرجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب إليك بصر بصر خاسئا وهو حسير هیچ شتێ تێناگەی شتت پێ دروست ناکرێ هەموو خوا دروستی کردیا ئەوەی خوا دروستی کردیا ئەتوو تێی ئەگەی شتی لێ دروست دەکەی ئەو تەتەوڕی سناعی تەقەنی دنیا هەموو ئەوە هەمووی لە هەندێ هاتیە تێگەیشتنی عقل قورئانیش کەون منظور کەون منظورەکە چێ قورئانە وانێ کەونەچی مەقروئە مەقروء واتە ئەی خوینەوە وەچی ئەو ئارد و ئاسمانە تماشا ئەکەن و شتان لە پێشداندایە قورئانش ئەوە لە پێشمان داندرایە ئەخوینینەوە و تێی ئەگەین بە تێگەیشتن ئەحکامی لێ دەردینین ئەوە حەلالە ئەوە حەرامە ئەوە دروستە لەگەر شتی غەیری ئەحکامیشی تێدایە قورئان ئەو شتیکانیش ئەو أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. وقرآنا نزلناه أنزلنا القرآن نزلناه ليدبروا آياته. تێبگەین کەسمان قورآانی لۆ تێگەیشتنی ناخوێنیتەوە لەسەر مردیانە خوێن و لەسەر نزان نەخۆشی بخۆ لە هەندێ نهاتێ قورآن کاکە قورآن لە هەندێ هاتێ تێی بگەی بەرنامەی ژیانی لێ دروستکەی لە قورئانێ کەوابی دوو کەون هەیە کەون منظور ئەو کەون و کائیناتێک کە لە پێشمان چەند کەون مەقڕوو قورئانە سنەتش ملحقە بە قورئان لۆ تێگەیشتن چونکە حجەتە عقل دەوری چییە؟ وەکو عقل دەوری لەو خۆرەی خوا دروست کردە ئەنواعش تر خشت و کەرپوچ و بەرد و نازانم چ ئەنواعش دروست کا و خانی دروستەکە دەوری تێگەیشتنە و شت لێ دەرهینانە لۆ قورئانیش وێ تێگەیشتنە و ئەحکام لێ دەرهینانە عەقل حجەت نییە عەقل دەوری تێگەیشتنە نەک ئەو تەسیسی ئەحکام بکە عەقل تەسیسی ئەحکام ناکە حکم لۆ خوا إن الحكم إلا لله لێ فەرمووی وأن احكم بينهم بما أنزل الله ئەگە عەقل حجەت با خوا دەیفەرموو وأن احكم بينهم بالعقل یا بعقلی نەیفەرموو وأن احكم بينهم بما أراك الله. ئەوە خوا تەوفیق دەدا تێ ئەگەی حکمی لێ دەردینی بەوەی حکم بکە بەس حکمی خوا ڕاستە ئەلێرەدا ئەمە جودا بوون لەگەر هزری غەربی فکری غەربی فکری غەربی ئیمانیان بە سەرچاوەی بەرنامەی ژیان کە خوایە نەما. گۆتیان ئەمە بە خۆمان عەقڵی خۆمان ئەکەینە سەرچاوەی بەرنامەی ژیان کەیشتە گەیشتە چ؟ ئەو ئێستا ئەو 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 شتە معقدەی بەرنامە معقدە و سەقەتەی کە ئێستا تێدا ئەژێن سەریان لە خۆش شێواندیە و لە غەیری خۆشیان شێواندیە ان شاء الله لە وتاری داهاتوو پاش دەمەکی دی ان شاء الله ئەگە خوا تەوفیقمان بدا ئەوجا باشی ئەوە کەین کو ئەو هزری غەڕبی کاریگەری لەمە کردیە بە شێوەیەکی وا موسولمانەکان یەعنی زۆر پێ متەئەسیر بووینە و هەموو ڕاستەقینە و حەقائیق و بەرنامەیان لێ گۆڕایە و لۆ شێوایە خوای تەعالا تەوفیقمان دا بمانگەڕێنیتەوە سەر حەقیقەتی قورئان و سوننەت، حەقیقەتی بەرنامەی خوا. ئەمە ئێستا لەو کاتەدا لەو سەعاتەدا. وەکو لێم داوا کرایە باسی کاریگەری فیکری غەڕبی، هزری غەربی، داب و نەریتی غەڕبی لەسەر وڵاتانی ئێمە، واتە لەسەر وڵاتانی موسلمانان، بە تایبەتی لەسەر خێزانی موسلمان، خێزانی موسلمان. تەبعەن ئەمە لە ئەوروپا ناژین، بەس تەقریبەن وای لێ هاتیە وەکو لەوێ بژین وایە. وەکو دەرێ الدنیا اصبحت کالقریە الواحدە دنیا واتە کوڕەی ئەڕزی هەمووی وەکو یەک گوندی لێ هاتیە. تەقەت لە ئەمریکایە دێ لێرە دوعاجەکەی. لێرانە کابرایەک دەگەش لێ خۆ قسان بکا لە ئەمریکا گوێیان لێ بێ. ئەوە تەبعەن بڵێم چ بەڵایەکی گشتییە. بەڵایەکی گشتییە ئەتوانن بەڕێ مۆبایلی ئەو مۆبایلەی بەکاری دینین کوژابیتەوەش. ئەو گارە گارو قسە و قسەرۆکی لە ماڵی ئەکرێ هەموویان جێ لێ بێ. ئەسڕاری هەموو کەس ئەتوانن کەشف کەن. چاکە چ قسە ئەکا جێ ئەدا دە چ چ ئەکاتەوە هەمووی ئیختراق ئەکرێ. جا ئەمە ئێستا باسی ئەوە ناکەین، مەبەستمان ئەوە نییە، بەس ئەو هەندەم لۆیە بۆ تا بزانن خەتەری ئەو جیهازانە کە بلاو بوونەوە لە هەموو دەستان، نەک لە هەموومانە، لە هەموو دەستانە. دەبی ئەو خەتەرەی بزانین هەتا خۆمان لێ بپارێزین لە زۆر لایەنەکان. کاریگەری هزری غەڕبی، ڕۆژئاوایی، خۆی هەر ڕۆژئاوا نییە، وەکی گۆتمان چە لە ئوستڕالیا لە ڕۆژئاوا نییە، ئەویش عەینی شتە و عەینی وەکی ئەوروپایە و بەس لە جەنوبی تۆپی زەویە، جەنوبی خەتی ئیستیوایە. یان یابان لە شەرق الئەدنا یانی هەرە هەرە ڕۆژهەڵات. باشە هەموو دونیا تەقریبەن بەڕێی ئەنتەرنێت بەڕێی social media هەموو دونیا وەکو یەک مەدریسی لێهاتیە کە لە مالێ دانیشتبی ئەو قسەی دەگەرەوی بکا ئەو تەماشەوی بکا ئەو تەئسیر لەوی بکا. ئەوە تەبعەن موشکیلەکی زۆر گەورەیە بە نیسبەت وڵاتانی ما. موشکیلەکی زۆر گەورەیە بە نیسبەت وڵاتانی ما. بە نیسبەت بلێم چ ئومەتی ئیسلام. بە نیسبەت ئومەتی ئیسلام. چونکە پێشان منداڵ بەخێوە کرد چ کوڕ چ کچ یعنی تەسەوەر کە کەس نەیزانێ پیا چییە پێش نەیزانێ زن چییە هەتا زۆر گەورە نەبوو باوتیان نەگایان بە جا تێگەیشت ئێستا هەموو مندار هەر لە منداری هەموو شتی ئەبینن و ئەبیسن و تێئەگەن. خەتەرەکەی لە چیە؟ ئەگەر داک و باب فێری بکەن بلێن ئەو شتە وایە و وایە و وایە و تەنزیمەکەشی فێرەکەن، ئوسولەکەشی فێرەکەن، تەرتیبەکەشی فێرەکەن کە دەبی کاکە ئەو بەرداغە لێرە دامدرێ، ئەو ئەو مراکە لێرە دامدرێ، ئەو چەقۆ لێرە دامدرێ، هەمووی بکە، هەموو شتێ بکە. بەس ئەو بە شێوەیەکی فەوزەوی ئەبینی لە ئەنتەرنێتی، ئەو فەوزایە کە تەماشا ئەکا پێی لێک نادرێتەوە. کە پێی لێک نەکداتەوە یەعنی متەئسیرە بی کاریگەری لێ ئەکرێ بە زاهیری شتەکەی کە ئەبینی. زاهیری شتەکەی کە ئەبینی. ئەوە کۆمەڵگایە ئەمەش کۆمەڵگان، ئەوە بەشەرە ئەوەش بەشەرە، ئەوە پیاویش پیاوە، ئەوە ژنە ئیمەش ژنین. لۆ لەوێ لێرەوە نییە یا قەیدیە. ئێستا جیلی ئێستا مندالەکانی ئێستا پێ ئەگەن کە لە ئاستی نەوەی مندانە هەر لە مندالی عەمری هەشت نۆ سالە برێ کوڕم کچم وا ناوی ئەرێ لۆ پێشان لۆ نەبوو بە داک و باوک لۆ نەبوو ئێستا هەیە لۆ دەرێ ئاخر لەبەر ئەوە لۆ ئاخر لەبەر ئێچ قەیدیە ئێچ قەیدیە قەیدی نییە چونکە ئەو شتێکی وای دیتیە بە شێوەیەکی وای دیتیە ئەوی بەشەرن ئەوانیش عەلا ئەساس هەموو شتیان بەدەستە سناعەت و عیلم و زانست و هەموو لە دەستەوانە کەوابی کە سناعەت و عیلمی زانستیان ڕاستە دەبی ئەوەشیان ڕاست بی لە حەقیقەتدا نەخێر بەس ئەو وا تێئەگا ئەو مندارە وا تێئەگا دەبێ ڕاست بی نەک مندار گەورەش بەشەر هەندێک جار وەکو بڵێم نازانم تەشبیه کەم بە چ. هەندێک گۆشتی بکڕە دانێ لەسەر کاونتەرە بەجێ بێرە مەی پارێزە دەناو سەلاجەی مەنێ دەناو مجەمدەی مەنێ پاشی دوو ڕۆژان بۆگەنی بێ چ تەسیری لێ کرد ئەو کەش و هەوایە تەسیری لێ کرد کە بڕی پڕی ڤایرۆس و میکرۆب. بەشەر بە گەورە و کچکەوەوەیە. بەشەر بە گەورە و کچکەوەیە. ژنەهای ژن تەلەفۆنیان لەو کردمە. مامۆستا مێردم نوێژکەر بوو ڕۆژی بوو ئەم بەدی بوو پێنج فەرزەیە کرد سەری ناچوو ئێ چ بووە ئێستا عەمر بوویتە 50 ساڵی تێپەڕێ گۆڕایە. دەستی بە ئەڕەخواردنەوێ کردێ و دڵسینە دەردەوێ وستە کافتریایان و نوێژی تەرک کردێ و یەعنی لێش بوویتەوە لە گوناهە خلیسکایە لە قۆرتی گوناهە کابرا عاقل بە عومر ئەمری خۆی ئەو هەندێ ڕای باردێ هەموو نوێژ و ڕۆژی تاعەت و ئیسلامەتی ڕاباردێ ئێستا ئەوە چی گۆڕی؟ هەروەک ئەو پاستە گۆشتەیە کە میکرۆبات تەسیری لێ کرد، ڤایرۆس تەسیری لێ کرد. بەشەر لۆ بەشەری ڤایرۆسە هەندێک جار. بەشەر لۆ بەشەری ڤایرۆسە خوا فەرمی. يعني شياطين الإنس والجن يوحي بعضهم إلى بعض زخرف القول غرورا. شەیتانی ئینس و شەیتانی جن هەردووک لێک ناکەنن. شەیتانی جن وەسوەسە دێخیتە دری، شەیتانی ئینسیش دەستت ڕائەکێشی ئەو خەتەرترە، ئینسانی شەیتان خەتەرترە لە جنی شەیتان، لە ئیبلیسی خەتەرترە، ئیبلیس ئەفەرمێ خوا ئەفەرمێ ان کید الشیطان کان ضعیفا، بەس وەسوەسە دێخیتە دری، ئەو نا هەر دەستت ڕاکێشی ئەتباتە سەر گوناحەکە دەرێ بیکە. ڕەغبەتت دێخیتێ بە قسە بە فکر لۆ ئەتوو ئەوها ئەوهای ئەتوو لە چێ دەژیێ ئەوە دنیا هەمووی وەلێ هاتیە ئەوە نازانم چ ئێ هەموو کەسیش خاوەن بیر و هۆش و و زانیاری و ڕۆشنبیریەکی وا نییە تەسیری لێ نەکەن تەسیری لێ نەکەن سەقافەتی غەربی ئەو دیاردەی غەربی بە تەنزیم لۆمە نەهات بە تەنزیم لۆمە نەهات کە نوهەتەکان داهات سالی نوهەت هەبوو حکومەتی بەغدای سەیتەڕەی لەسەر ئێرە نەما یەکەم شت ئەنتەرنێت هاتە ناومان ئەنتەرنێت سەتەلایت سەتەلایت خەڵکانیش بەڕاستی زۆر بێ باک بوون سەتەلایتیان کردەوە هەموو قەناتی ئەوروپیان هەیە قسەکە بەبێ ڕەقابە ئەیان کردەوە ئەم لە هەندێک جار لۆ سعودیم لێرە نەبووم لە بەغدایە بووم بە سەفەر داتمەوە مارە خزمان دەمگۆ ڕاستە ئیمتیحانمان ئیمتیحان دەکەم دەیگۆ چیە دەمگۆ دەوە کۆنترۆلم مەیدا ئەوها لێمەدا دووسێ قەراتم لێدا ڕاست تەبعەن شتەکی ناشەرعی داتە پێش ئەوە چیە؟ وەڵا نازانم چ چ چ دەم بابا بستڕۆ ئەوانە ئەوانە بستڕۆ ئەکە خۆش نازانێ یەکە چ بینە وانە بستڕۆ تۆ بماری بەجێ دێنی منداڵە ژنە جاحێرە ئیدیە کوڕە کچە ئاخر ئەوانە نابێ شتێک بینن ئەوە لەو تەمەنەی فایدەی نەبوو. حەزاڕەتی غەربی وەکو لافاو هات هجومی کرد پاشی نەوەتەکە لە نەوەتەکە وەکو لافاو لافاو دێ لەبەر کەس ئەبەرێک تۆ نەچەوە ئاو توش و پاڕ و عالەم و بەش بەیانیان کرد ئەو سنوور نەبەزانن وەرنەگرت چونکە بە تەنزیم نەهات. لەوێ دەرێ ئێستا ئەم هەموو تەربیەتە دێ و تا ئێستا خێزانەتی مایە زۆر جش مایە ئێ بڵێن هەندێک شت ئەوانەی خاسن بەدینن بەدینی مەسیحی ئاداب و ئەخلاقیان مایە یعنی زۆر شت مایە و کە لەوێ فێر ئەو شتانە بن بە مەحدودی فێرە بن سنوورەکی هەیە نیزامەکی هەیە یەعنی سیستمێکیان بۆ دانایە کە ئەو شتەی ئەمە بە ناڕەوا و حەڕام و خەراپ و فەوزا دائەنێن ئەوان سیستمێکیان بۆ دانایە. ئیمە بەبێ سیستم هات هات و لێشا و هات ئەو عالەمە بەبێ سیستم وەریگرت و ئەبینین بەڕاستی خەڵکەکەمان زۆر متەئەسیر بووە بەشتی بە تایبەتی چینی گەنجان بە کوڕ و کچەوە. کچ و داک لە کۆرانی ڕۆن داکەکە پۆشاک و نەزانم چارۆک کراس و کەوەی کوردی و چارۆکەکی بەسەری دادایە و کچەکەش قەمیس و پانتۆڵەکی تەر تەسک پرچی وارەیە لە تەنج داکیان چەندیان فەرقە چەند ساڵێک کچ و داک چەند ساڵێک فەرقە ئەگەر تەسەوەر کە یانی ئەوە ئەوە چوو لۆ گۆڕا بۆ چەند ساڵێ ئەوهای لێ هات کچ ئەوها لێ هات داکەکەش مایتەوە لەسەر داب و نەریتی خۆی یان لەسەر ئادابی خۆی پێشش نەفەر لە مالێ هەرێکە فکرەکە بەسە مێزیان دابن مناقەشەیان دەکەن کە هێک تێک ناکەنەوە تێک ناکەنەوە لە قسە لۆ هەر کەسە لە هەندێکی کردیتەوە پێ فێرە شت بووە لە ئەنتەرنێتێک ئەمە یعنی ڕەغمی ئەوە ئەنتەرنێت ئیستیفادەی زۆرە ئەوەی زانستە لە ئەنتەرنێتیدایە پێش هەتا دا شتەکی زانستی و قەتین و لە یەکمان لە پرسە سەر لێ دەدا ئەنتەرنێتی تێ زانستی پزیشکیە زانستی فیزیاویە زانستی کیمیاویە زانستی زبانە زانست مێژوویە هەر لێ دا ڕاستی حازر یانێ تو هیچ ئێشکال نابێ لە ماری خۆت لە ماری خۆت دانیشتی نە مامۆستاتەوێ نە جهتەوێ نە مڕاجعەجانتە لێ دەو دێ پێتەوێ فلان شت وایە وایە. یعنی شتی ئیجابی زۆرە ئەنتەرنێت. کابرای مسلمان ئەتوان لە ڕێی ئەنتەرنێتی داوای ئیسلامی بڵاوکاتەوە. کەسانەکەم دیتێ بڕێ ئەنتەرنێتی چەند کەسانی مسلمان کردە لە ئەوروپا چاتی دەگە کردینە چ پیاو چ ژن ژنەکە ئەوەی چاتی دەگە کردێ لە کوێ ئەوە داخۆ چی مەبەستە دیتی ئەو کابرای ئەو شتەی مەدەست بەبەست نیە وەڵا ئەوە وایە واوتە ئەوە چییە تو وەڵا مسلمانم مسلمان چییە لە ئەنجامدا کچەکە مسلمان بووە یا پیاوەکە مسلمان بووە لە ڕێی ئەنتەرنێتی دەتوانی ئەمە ئەتوانین ئەمە داوای ئیسلامی برا بکەینەوە خەڵکی بکەین مسلمان نە جیهادی پێ نە شمشێری پێ نە گولە و تۆپی پێ نەچێ بە عەقل بە فکر بە قوتی مەنتق بەکار بێنی لەگەر ئەو شەخسەی هەر قورئانی لۆ بێنە قورئانی تەرجمە چ زمانەکە بە زمانی خۆی قورئانەکی برێ هەڕوو بکڕە لە فلانە جێ هێنە لە مەکتەبان هەر قورئانەکی بکڕە ئەگەر نیشتان پارەت لۆ نێرم بخوینیتەوە تەواو ئەغلب ئەوروپی ئەوانە قورئانی خۆن و مسلمانە چونکە نەیان دیتێ و نەیان بیستێ و دەڵێن وەڵا ئەوە دینێکی حەقە ئەمە تا ئێستا ئەمان نەبوو پیرەژنەک ئەگریێ پیر بۆ فەقیرێ بۆ ئاخرێ بۆ هیدایەت خوا هیدایەت دا لە ئیسلام پێ دەرێ لە چێ بنە موسڵمانانە گوناهبارن لە چێ بوون تا ئێستا حەقیقەتیان بە من نەگۆتیان تەسەوەر کە ڤیدیۆ بکەنەوە هەموو ئەمن مەراق بە ئەو قسە لە ڤیدیۆ لە ئەوە چ پێ ئەوەیەکەمەوە. اسلام الغربی یان سبب اسلام الغربی بە عەرەبی لێدەم هۆکاری ئیسلام بوونی زانای فیزیای زانای کیمیای پزیشک قەشە لە فاتیکان مسلمان بووینە پیاوە گەورەکان پیاوە عاقلەکان ئەوان مسلمان ئێمە ئەوانەی لە ئیسلامیان چێت ئەسلە دەرێ گاو گۆڵەکانە چ لە چ تێناکە پسپۆرەکان و پرۆفسۆرەکان موسلمان ئەبن لەوێ، عاقلەکان موسەلمان، پیاوانی دینیان موسلمان ئەبن، ئینسان یەعنی جەماعەتی هۆڵیۆدی موسلمان ئەبن. گۆرانیبێژ و ڕاقسە و ڕاست حیجابەکی لەبەر کردووە هاتووە قورئان ئەخوینی ڕێک و پێک هەموو شتێ و حەزارەتەی تەرک کرد. ئەجا ئەرە لێرە ئەرێ ئینسان ئەگۆڕێ مامۆستا فلان کەس پیاوە چوو بار چوو وابوو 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 گۆڕا تا ئێستا دنیای هەژار بە وەعز و نەسیحەت ئەرئا لێش لێش بوویتەوە ئەوەی پێشان زەمیە کرد و لێی ئەدا ئێستا بەخۆی مایە ئایا ئەوە گۆڕا؟ ئەمن ئیمانم بە گۆڕان نییە نەگۆڕایەوە هەروە بوو بەس پێشان بارودۆخی لۆ نەڕەخسا بوو وا بکە ئێستا لۆ ڕەخسا کەتە ناوێ چە ناوێ چونکە درۆی لەگە خۆیان کرد مخلص نەبوو فاعبد الله مخلصا له الدين الا لله الدين الخالص بەدینی ئەوەیە لە بینی خۆ و خوات وێران نەبی تەعبیر بی لە بینی خۆ و خوات کۆی لە وێر ناو عالەمش ئەو هەبی نابی ئەمن لە ناوم بۆ خۆ بە نمونە پیشان دەم لە بینی خۆم خواشم وێران بم ئەوە لە ئەساس ڕا لە بینی خۆ خوا وێران بووە بەس وای خۆ پیشانی عالەمە دایە دوا زڕوفەک ڕەخساوە دەرکەت نەشاردراوە. کەوابێ ئێمە چ بکەین؟ کۆ منداڵەکانی خۆمان بکەین؟ چۆ خەڵکی بپارێزین ئەو لەو لەوەی؟ ئەمە بەڕاستی زۆر بیر لەو حالێکەوە دوو شت هەیە بیری لێ ئەکەم. یەکیان کابرایەک لە مەککەی ناوی مەرثەد بوو، وەبزانم مەرثەد بنی ئەبی مەرثەد ئەگەر غەڵەت نەبوو، لەگەڵ ژنێکی عیلاقەی هەبوو، جاهیلیەت بوو، حەرام و حەلال نەبوو، ئەوە عیلاقەی هەبوو، تەواو ماوەکی زۆر وەخت دەچێ خوا وای تەقدیر کرد ئەو کابرایە چوە خزمەت پەیامبەری صلی اللە علیە وسلم موسڵمان بوو، موسڵمان بوو تەواو خۆی ژنەکەی بزر کرد، خۆی ژنەکەی بزر کرد. ژنەکەی ئەگەڕا لە دووی بگەڕێ چێوە چۆ چێوە لە چۆ چۆ دوو نەوەڵە ڕۆشتێ لە کۆرانەکی تووش بی وەرە کوڕە تۆ لە چێ لە پیاوەکە گۆتی فلان کەس ئەوەی بەینی من و تو تەواو خەلاس گوتی لۆ گوتی ئەمین ئیمانم بە محەممەدی هینا ئەسلەمت مسلمان بوو تەسەوەر کە تەواو چیدی نە مەرحەبا دەکا نە مەرحەما بکا تەرکی کرد با ئەمە بێ کابرا جاهلی بوو حەلال حەرام لێکە نەبوو دەگە ژنان مەفتوح بوو خۆر بوو برێم چ ئەو جاهلیەتە بوو چ خراپەکان چ هەنە وەچی ئێستا جاهلیەتی ئێستای ئەوروپی ئێستا وەختێ هاتە ناوەمەش هەر ئیمانی بە پێغەمبەری صلی اللە علیە وسلم هینا 180 دەرەجە گۆڕا 180 ڕاست عەکس بووە و ئیماندارێکی تەواو ئەو ژنە نەیتوانی تەسیری لێ بکا و بیهەژینی. هەمووتان بیر لێ بکەنەوە هەمووتان ئینشەڵڵا خوێندەوارن و ئەگەر پسپۆریتان هەیە لە شتەکی بزانن پسپۆریکەت خۆت بەکار بێنە ئەمن دائیمەن ئەو پرسیارەم کردیەوە بەخۆشم نەگەیشتیمە حەل نەگەیشتیمە چارەسەر. ئەمە کۆ کابرای موسڵمان وا لێ بکەن وچی ئەو مەسەلەی مادام ئیمانی کردە قەلبی تەواو هەموو بۆ وەرگێڕا پەڕەکە وەرگێڕا نەک نوێژێکا و ڕیبا شوێنەکەی پێنج فەرزە نوێژێکا و درۆ دەرەسەیەکە لە بازاڕی معاملەی غەشێ لە عالمێکە ئەوجا وەچی بە عەرەب دەڵێ قس علی ذلک یعنی ئەوە چییە ئەوە ئەوە ئەو انفصام شخصیەتە ئەمە منی دار ایماندارم لا اله الا الله محمد رسول الله معنی چه لا اله الا الله محمد رسول الله یارم عکسی لا اله الا الله محمد رسول الله بم. ئەوە دەبێت لێ بکەنەوە. ئەمن بەڕاستی بەڕاستی قسەکەی خۆم ئاراستەی دەروونناسەکان ئەکەم، ئەوانەی پسپۆریان هەیە لە دەروونناسی، پسپۆریان هەیە لە پەروەردە، پسپۆریان لە هەر بوارێکی کۆمەڵایەتی. باشە ئەو دڵگۆڕینە بە پێی ئیمان ئەوها تەئسیری لێ بکەین بگۆڕێ لەگەر لا الە الا اللە. یان سابیت بی لەسەر لا الە الا اللە بە کردەوەوە، چونکە حەسەنی بەسری ئەفەرمێ الایمان ما وقر فی القلب وصدقه العمل، ئیمان ئەوە نیە بڵێ لا الە الا اللە محمد رسول اللە لە دڵتدا بچەسپێ و کردەوەکانیشت تەسدیقی ئیمانەکەی بکەن. تۆ لەگەرە خۆ کە لا اله الا اللە یانی تەواو ئەمن هیچ حەڕامی ناکەم کەچی وێرانمان دەناو لافاوی حەڕام کو دروست کەین ئەمن بەڕاستی ئەو قسە ئەمن پرسیارە ئاڕاستی هەموو عاقڵەکان و هەموو ژیرەکان و هەموو ڕۆشنبیرەکان و پسپۆرەکانی دەروونناسی و پەروەردە و جۆرەکان کۆمەڵایەتی یانی ئەگەر یەکێک بتوانێ کتێبێکی لێ دابنێ ئەوە کوە ئەوە کو دروست دەکرێ ئەو شەخسە ئەو موسڵمانە کو پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەو شەخسەی بە مجرد ئەچوە خزمەتی ئیمانی پێ دینا دروستی ئەکرد تەواو perfect وەکی عەڕەب ئەوە بە ئینگلیزی دەرێ 100% ئەگۆڕا. لۆ وا نەبین ئەو مندارەی کە مسلمانی لەسەر ئیسلامەتی بەخێو کردێ دەبی وای بەخێو کەم پێچەوانەی لا اله الا الله محمد رسول الله نەجوێتەوە کوا بکەین دەبی چارەسەرێکی لۆ ببینیتەوە بیر لەوەی بکەینەوە. ئەمە دەبێ شرۆڤە بە مەسئولیەت بکەن کاکی خۆم دەبێ ئەمە خاوەن پەیامین دەبێ بیر لێ بکەینەوە باشە بیر لە خەڵکی بکەینەوە کە باشە ئەوە وایە کو بیگۆڕین ئەو عادی نییە یعنی دەبێ بیر لێ بکەینەوە ئەمە هەر کەس بڵێ دەی تاقەتە نییە دەی ئەوە عادی ناکرێ کتێبە ئەبیتە ئەبیتە پەیڕەو کتێبە ئەبیتە جەماعەتە لە دوو ئەو کتێبەی پێک دێن و ئەرا بەرا بۆ دنیایەکی ئەگۆڕن. ئەگەر کابرا خاوەن بەرنامەکی زۆر بە قووەت بێ بزانێ پێمان برێ کوو ئەو موسڵمانەی وەرێ ئەکەین وەکوو ئەو مەرتەبەی 180 دەرەجە بگۆڕێ لە جاهلیەت لۆ ئیسلام. لایەکی دی ئەم بیر لە لە عێراقیان کردیتەوە عێراق جەماعەتەکەنە سابیئە دینی سابیئی هەیە ئەساس لە پای حەزرەتی زەکەریا و یەحیا ئەوانە لە ناسریە و لە عیماڕێن ئێستا هەندێک هاتینە کوردستانیش پێشان نەبوون لە کوردستان بەس ماشەڵڵا کوردستان ئێستا بوویتە ئەوە سابیئە 3000 ساڵە لە عێراق 3000 ساڵ ئیسلام هات و دەولەی ئەمەوی هات و دەولەی عەباسی هات و دەولەی عوسمانی هات و دەولەتەکانی دی لەو بەینانە ئەی باشە ئەوانە هەمانە ئەنی عادات و تەقالیدی خۆیان خۆیان پاراستیە دینەکەی خۆیان پاراستیە لەسەر دینی خۆمان لە چ بوو ئەوانە کو توانیان خۆ پارێزن نەگۆڕێن یان کو توانیان خۆ پارێزن نەگۆڕێن ئەخ ئەوە زۆر هونەریە ئەم نەگۆڕێن کەم ناو کۆمەڵگایە چی بە هیچ زۆرەکی ناگۆڕێن ئەوە زۆر هونەریە لەبەر هەندێ ئەبی بیر بکەینەوە حتا ئەگە بتوانین لێیان پرسین وەکو خۆپاراستیان استفادە لە مقابل دەبی بکەین جولەکە پەرت و برا کران لە سەدی بابلی پەرت و برا کران و بەو دنیای وەربوون جێ نەبوو پێ سێ چەند مارە جولەکەی تر ئەو گوندەکانی ما کۆشتەوەتێ حەتا بالیسان چەند مارەکی لێ بوو ئەوانی دی خەتە توتما بالیسان بێرەوە نازانم هەموو ئەو دەشتە هەموو جولەکە لێ بوو ئەو هەولێرە پڕی جولەکە بوو چەند هەزار 3000 ساڵ ئەو جولەکە دەربەدەر کران و تەفرەقە کران لە هەموو دنیایە هەموو مناسباتیان کە دا جێژنە مناسبە شتەک اتصالیان نە ئەنتەرنێت هەبوو نە تەلەفۆن هەبوو نە چ بە سواری وراغی عالەمە گەڕاچی لۆجیان نە تڕومبێل هەبوو هەموو مناسبان ئەوان ئاگایان لێک بوو. پێک دێ وەک پێکەوە مناسبەکانیان ئەکرد و تەواسڵیان هەبوو. خۆیان پارست هەتا خۆیان خول کردووە و شخصیەتی خۆیان پیا کردووە ئێستا کە لە فەلەستین و ناوێ لە ئیسرائیل. یعنی بەڕاستی بەڕاستی بە چاوپۆش لەوەی کە ئەوە جولەکە و دوژمنی موسڵمانان و دوژمنی ئەوان ئەم ئەم ئەو هەنداجە تیگە بەس یعنی ئەو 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 خۆپاراستنە هونەریە زۆر هونەریە کوێ بۆ کرد دوو شتیان خستە دەستی خۆ دوو شت یەکەم ماڵ ئابووری دووەم عیلم. بڕۆ زانایانی فیزیاوی و کیمیاوی و ئەوانەی داهێنان و شتیان کردیە ئەغرەبی تۆ دەکەن. عیلم و ماڵ بە عیلم و ماڵ ئەو دنیایان داگیر کردیە ئێستا قەراری کوڕەی ئەرزی لە دەستەوانە هەرچی بیانەوێ ئەبێ. ئەوە یەعنی نامەوێ بچمە ناو سیاسەت بەس لۆیە چونکە نمونە زۆر کە چیان کردە لەو دنیایە بەس تێکەری سیاسەتە من پێم خۆش نییە لەبەر هەندێ ئەمە مسلمان دەبێ بیرکەینەوە باشە ئەمە کو خۆمان پارێزین مندارەکەمان نەبیتە غەربی متأثر نەبی بە ئەنتەرنێت لە بەغدا لە تەڵەبەی ماجستێر و دکتۆرا پرسی چوومە سەفێ ئەنتەرنێت نەبوو مەمنوع بوو سەتەلایت مەمنوع بوو لە بەغدای وا سێ قەنات هەبوو قەنات ریاضی قەناتی جمهوری عێراقی و قەناتی شەباب چ پرسیارێکتان لێ ئەکەم ئی هەمووش گەورە بوون ڕێسپیان تێدا بوو هەندێکیان هەر لە عەمری من بوون ئی ئەو کاتی پرسیارێکتان لێ ئەکەم گۆت چ گۆتم ئێستا ئەوە ئەنتەرنێت سەتەلایت مەمنوعە چەند بەرێ حکومەت مەنعی کردەوە نیە بۆ چەند بەرێ گوتم ئەنتەرنێت حەزارەت حەزارەت قەت مەنع ناکرێ حەزارەت شتێکی حەتمیە هەر دێ ڕۆژێک دادێ بێ یا حکومەت ڕێ ئەدا یا بزانە دونیا قەدەرە ڕۆژەک هەر دادێ بێ ئەگەر سەتەلایت هات کۆ مندارەکانی خۆتان ئەپارێزن ئەو برادەرە عەڕەبانیش تەبعەن و عەشائیری و عەرەب هەر گۆتی ناکەم تەلەفزیۆنی ناکەم پێ گۆتم ناکەی خەراتر سلمارە زیرانی تەماشا کەن سلمارە ئامۆزای تەماشا کەن هەلە کەتوو تەماشا کە باشترە پێ گۆتی لێیان نەدام گۆتم ئەو عەقلیەتە دەتشێ دەتوێ شەهادەی دکتۆرا و ماجستێری وەرگرین ئەو هەر پیرەکردو لێیان نەدام بە لێدان هیچ شت حەل نابێ ئەوجا هەرێک کە قسەکی کرد هیچم وانێ ئەدی چ دکتۆر گوتم پێتان ناوێ هەفتەی دادێ بیر بکەنەوە وەڵامەکە وەڵامەکە لۆ بینەوە وەڵا هەفتەی داهات هیچیان گوت وەڵام نا چەندی بیرم کردەوە لە گەیشتی لە هیچ ئەو منانم لە هینا نمونەی جلەکەم نوێ سامی ئەسامی ئەو گوتم ئەمە ئێمە ئەزانی بیر ناکەینەوە بخۆ بخۆ تێر بۆ برسی بۆ بنوە و هەستە و ئەو دنیای وەکە خۆ بەمان دنیای کۆتا تا پەت لێرە دێ ئەمری مرد چت کرد کاکە ئەتو لە دنیای لۆ ئیسلامەتێ وەڵا هیچ چ فکرت کردووە چ ئەوە کرد پلانەکت دانا لۆ پاراستنی منداری خۆت کە وێران بوون نەتوانین سەیتەڕەیان لەسەر بکەین. ئەو بەڕاستی ئەمە هەموو دەبی لەناو پاش هەموو پێکەوە بیر بکەینەوە بەرنامەی دابنێین نووسراوی لێ بنووسین یعنی ئەگەر وە نەبی ئەوە ئەمە اهتمام بە خۆمان نەدەن بە خێزانی خۆمان نەدەن بە ماڵ و منداڵی خۆمان نەدەن یەعنی ئەو خەڵکە لە ئەنجامی بیر نەکردنەوە، لە ئەنجامی دانەمەزران لەسەر مەبدەء. منداڵی خۆمان نەکڕم نوێژێ بکا ڕۆژێ بکا دە هەستەوە با بچنە نوێژ بکا ئێ دا ئێ بابا هەستە نوێژێ بکا خوا لێ توڕاکەی دەبی وای لۆ شەرع کەی بە خۆی بچێ نوێژێ بکا. فێرە مەبدەئیەتی بکەی مەبدەئ. ئەمن چم و کابرای بێدین چیە؟ لۆ شەخسیەتی کابرای لە من بەهێزتر بی تەئسیر لە من بکا؟ نا ئەمن دەبی تەئسیر لێی بکەم. دەبی ئەمن شەخسیەتم بەهێز بی تەئسیر لێی بکەم بیگۆڕم. ئەوە زەعیفیە ئەو تەئسیرم بکا. ئەوە فێری منداری خۆت بکە. ئێک هات باسی لەگە کردی وەی کرد ئەتو نوێژە نەکەی ڕۆژە نەگری یاستی خراپ بکەی برێ نا من حەقم ئەتو ناحەقی بەس فکریەن فێری بکە مناقەشەی لەگە بکە برێ ئەوە ئەو های ئەوە ئەو هایە چونکە بەڕاستی تەسیراتی سەلبی ئەنتەرنێتی زۆرە بڕۆ منداڵ ئیدمانیان کردیە لەسەر ئەو شتانەی کە ئەکەن لێی بستین و ڕاست دەکردیە هەنەکەی لەسەر نانی نانی خەو تەماشەشەکە تووشی ئینعیزالی بووینە ئێستا چ خێزانەکەی هەموو جەمان پێکەوە خڕ بن و قسەی خۆش بکەن نەمایە هەرەکە لەلایەکی ماشەڵا چ ڕۆژاواش لێ هاتینە سبەینێ دەوامە هەتا هەوارێ پێشان سەعات دووی و سێ داتنەوە هەموو ئێستا نا تا سەعات پێنج و شەشی تا دێتەوە مارێ شەو دادێ تاریک دادێ یا بە تاریکێ دێتەوە ئێ باشە یعنی ئەو ئێهمالی مندالان وەلێ دێ وێران بی جا هەر خەرکی ئەنتەرنێت وا تەنێشە یەکەم وای لێ دێ بە تەنێ بژێ ئینعیزالی پێداوی یا هەموو شتێک لۆ خۆی بن ئەبیتە نەرجسی شخصی نەرجسی ئەوەیە هەموو شتێک لۆ خۆی بێ هەمووش لۆ خۆم هیچ لۆتی نەبێ ئەمن لە تو باشترم من لە تو گەورەترم با قسەی من بێ قسەی تو نەبێ. ئەم بابەتێکم لەسەرەوەی جارێ چەند حەزەرەکم لەسەردایە لە وەبزانم حیفزە لە تەلەفزیۆنی ئی خۆمان. باشە ئەو ئەو جۆرە شتانە دەبێ ئێمە مندالی خۆمان فێر بکەین بیتە خاوەن کەسایەتی با کچ کەس بی خاوەن کەسایەتی با کچ کەس بی یعنی جارێک ئەم بەتەکەی خۆم بۆ مندال بوو شەش حەفت سالی بوو وتم احترامی خۆ بگرە ئەتو احترامی خۆ ناگری منداڵی ئەو حەڕەکە شتاکەم بام ڕەحمەتی خوا لێ پێکرد دیسان گوتی ئەو منداڵە سوال احترامی خۆ گرتن چی احترامی ناگری گوتم بابۆ پێویستە فێری بکەم کە شخصیەتی هەیە دەبێ احترامی شخصیەتی خۆی بگری فەرمی ڕاستە تصور کە یعنی تێنەگەیشتنی مەسەلەن پێکەوە پێکەوە نەژیان لەسەر خوان نەخڕ نەبوونەوە لەسەر خوان نەخڕ بوونەوە هەموو بابە با پێکەوە نانی بخۆن نانی سبەینێ نانی نیوەڕۆ نا ئەلقەر ئەو نانەی کاتان پێکەوە دانیشن قسەی خۆشەکەن حەدیسە چەخوینەوە نەک وەکوو دەرس نەکوە مناقەشە چێکەمەوە قسەیان وەرەگرم قسەیان لۆ ئەکەم وەبی ئەوە لە مەجلیسێ فێر بی گەلەک کەس مێوانی دێن بڕۆ کوڕە هەر ونەنگۆ لە خۆ گەمام کەن لەولای لەگەر ئەمەدا مەنیشن ئەو غەڵەتە با بێن دابنیشن جێ بدەنە قسەی گەوران فێرە عەقڵ بن فێرە مەعریفەت بن بە شەرتی قسەی گەورە قسەی خراپ نەکەن مەجلیسەکە ڕابکەن ئەوەی لە مەجلیسی بابم فێر بوومە چونکە مەجلیسی بام هەموو مەجلیسی عیلمی بوو سوئال و جواب بوو و خەڵکی مەعقولی داتەکەوێ و زانای داتەکەوێ لە مەجلیسی بابم فێر بوومە هەندە لە خوینێ فێر نەبوومە مندار لە مەجلیسی لە مارێ پێ ئەکا فێرە بێ جەوەکی عیلمی زانستی لۆ دروست کە فیکری مەبدەئی لە مارێ لۆ دروست کە. وای لێ هاتیە ئەمە موسلمانی جل پۆشاک و محەجەبە و نازانم چوو پێ ئەفردێنێکی بەر دایەوە شوکرەکەمان چ عەیبی نییە بەس نە پیاو مەعنای قیوامە تێگەیشتی نە نە ژن لە ئەنجامی تێنەگەیشتنی من نێ مەعنای قیوامە خلافیان لە بەینی پێیان ئەتوو چێ من چم قیوامە تێبکەن. قیوامە زۆر پیاو هەیە بە غەڵەت بەکاردێنێ. لەکنوێ ئەگەر لە ژنی خۆی دا ئەوە پیاوەتیە نا ناپیاوەتیە. لە ژندان عەیبە لە شەڕان لە شەڕان ژن ناکوژرێ لە ژنی نادرێ. کابرایەک ئەگەر ژنێک لە جادەی قسە چ پێ بێت دەبێت چی لێ بکەم ژنی ئەگەر پیاو لێ دەمزانی چۆن دەبێت یانی ئازایەتی نییە لە ژندا پیاوەتیش نییە. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی ولا یضرب خیارکم ئەوە قیوامە نییە کاک قیوامە سەرپەرشتیکردنە وەچی دەرێ عەرەب دەرێ الرجال خیمە المرأة یعنی خێمەی ژنیە کو خێمە ئینسانیە پارێزی دەبی ئەوانی پارێزی پاراستنی ژن سەرپەرشتیکردن نەفەقەدان هەتا پێم بکرێ مەسەلەن ئێستا دەبینی ژنەکە تا هەیوار دەوام پیاوەکەش تا هەیوارێ دەوامەکە منداڵ چێیان بەخێوەکە خادیمە ئەو خادمە فێرە چیان دەکا خادمەی فلیپینی مسلمان نییە فێرە چیان دەکا نازانم هەتا دێیەوە ئەتۆ ئەو فێرە چێکە دەمێشی دا چەسپی لە منداڵە تا هەیوارێ پێت پێت بکرێ بتوێ دەری بینی دەردایە لۆیە غەڵەتە تەسلیمی منداڵان تەسلیمی خادمە بکەن ئەگەر ئیمکان بی یعنی خێزان هەوڵ بدا پیاوەکە بتوانی نەفەقەی هەموو مالێ بدا ژنەکە تەفەڕۆخ کا لە ماڵی باشترە چونکە منداڵ بەڕاستی بەڕاستی دەنگ بەخێرەکە بابنا دەنگ بەخێرەکە ئەو تەئسیری قسەکانی دایکم لە مێشکم مایە هەتا ئەوڕۆ، بابم قەت لۆی نەکردیمە. با بڕۆ نافەقەیانە خوتبەی بدە و جەماعەتێ بکە و نازانم چ، بەرێ مساحەبەی تەئسیری کرد بەس قسەکانی داکم. مێڕازنامەی هەموو لەبەر بەحس جەهەنەم و بەهەشتیان لێ خوێندەوە. گوناهکار و زیناکار چیان لێ ئەکرێ. لە منداڵی ئەمەی ترساند. تەسەوەر کە. ئەوە یەعنی تەئسیری زۆرە. تاک مندالی بەخێو کە ئیهمالی نەکە ئەگەر لە مەجبوری نەبی داک ئیشی نەکە باشترە بابەکە ئەگەر دەرامەتی هەبی بەس بابەکە بتوانێت ئەو ماڵ منداڵەی بەخێو بکە یعنی وەکو گۆتم یعنی منداڵەکان فێر دینی حەقیقی فێرە منافقی نەبی لەناو عالەمی نەوەک بێ لە بەری خۆ خواش وێران بێ ئەوەش بە چ ئەگەر دیتی داک و باوی وەنا بە خۆشی وای لێ دێ دەبی ئەتو لە کنەوان بەدزی و بە ئاشکرا ڕاست بێ ئەوش وچوتو لێ دێ بەزی و بە ئاشکرا ڕاست فێریان کەین بابە ئەتو خاوەن پەیامی دەزانی مسلمانەتی ناوی چی ئەتو ئیسلامی ئەتو ئیسلام بەری شەدە لا اله ئەتو خاوەن پەیامی محاولە بکە پەیامی خۆت بگەینی لە هەموو مەدرسەتی لە هەموو جێیەکی مەڕوخێ کەسایەتی تو با بە قوەتتر بی لە کەسایەتی خەڵکی دێ. ئەتەبێت وات لێکردیە زۆر کەس لە زەواجی فاشل لۆ مەعنای زەواج تێنەگەیشتن ئێستا وەی لێ هاتە نە ژنە زانی مەعنای زەواج چیە نە پیاو گەنجە عەمری 20 ساڵە ژنە چی لۆ بینی دەی ئەوە چیش ناکا خوێندی نەکرد نە باش نە چی لۆ بینی کاسی هیچ نازانێ دوو شتێ زانێ دوو شتی زانم وشەی تەلاق فێرە بن نازانم ولا چی فێرە بێت نە خوندیتی نە چ وشەی تەلاقە تەلاقە ئەوە حاشا چ ڕووتە ئەو ئیشی بینی سەر پیاو و ژنان ئەویش فێرە ئەویشەوە ئێستا ئاپێشان پیاو کە ژنی دینا دەبا دوو کەسی ماقول لە گەلی گەڕاوان فێریان کردوە بەخوای نایانەزانی بەزاوە بن پیاو نایانەزانی فێریان کردوە ئێستا لە ئەنتەرنێتی هەر هێستا لە هێلکەی تازە لە هێلکەی دەراتیان هەموو شتێ بینی ئەوجا لەبەر هەندێ پرۆژ یعنی پرۆژەی زەواج مەعنای پێکهینانی خێزان شتێکی مادی نییە کاکی خۆم شتێکی مەعنەویە. یەکەم، یانی خێزان بریتیە لە خانەک لە خانەکانی ئەو کۆمەڵگایە. ئەو کۆمەڵگایە هەمووی لەسەر پێکهاتەی ژن و پیاوە تۆ دەمەزانی خێزانێک پێک دێ. خێزان منداڵیان ئەبن، داک دروست ئەبی، باب دروست ئەبی، خار دروست ئەبی، مام دروست ئەبی، پلک دروست ئەبی، پوور دروست ئەبی، داپیر، باپیر ئەگە مابن، پاشێ برێن عەشیرەت دروست ئەبی، عەشیرەت میللەتی دروست ئەکا، شەعب دروست ئەکا، ئوممەتی دروست ئەکا، هەمووی لە. ئێ خۆ هەمووتان ئەزانن هەموو ئەو بەشەریەتە ئێستا چەند پەرت و براوە هەمووی لە ئادەم و حەوای پەیا بوو. دەبی مەعنای زەواج بزانی، مافی ژنەکەی بزانی کابرا، ئەویش مافی پیاوی خۆی بزانی. ئەرکی ژنەکە، ژنەکەش ئەرکی خۆی بزانی، پیاوەکەش ئەرکی خۆی بزانی. هەمووی ماف و ئەرکە. مافی ژن و مافی پیاو بەرامبەرن، با وەکیەکیش نەبن. پێ دەڵێن تەکافوع. تەکافوع. ئەرکەکانی ژن و ئەرکەکانی پیاو ئەویش بەرامبەرن، وەکو یەکن، یەکسان نین، متکافئن. متکافئن. چەکە وەکو یەکن، بەس ژمارەیان بژمێری وتمانە وەکی یەکن. بەس تاکەکان ئی تاچیوەی لەگەر تاچیوەی ئەو مافانە یا ئەو ئەرکانە جودان. هەردووکی ڕێکەکەون ئەو خێزانی پێک دێنن پرۆژەی خێزان ناجح خێزانەتی خوا مەدحی کردووە یەک لە معجزەی خوا معجزەکانی خوای ومن آیاته معجزەکانی خوای أن جعل لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة. تسکنوا الیها داوتر و دامەزرێ بۆ ژنەکەی. کابرا لە هەر جێیەکی ئەبێ هەر زەمانێکی هاتەوە ژنی خۆی دیتەوە ئیسراحەت ئەکات. شعور بە فێرکایەتی ئەکا ئیسراحەت ئەکات. نەک بێتەوە ڕاست ئەوەنی بەشەڕ بێ. لە چێ بووی لۆ چ بووی تەخیر بووی نازانم چی مەفاهیمەکی هەیە نە ئیسراحەت ئەکات. لتسکنوا الیها. مالەکت هەبی یەک هۆدە لە قوڕێ دروست کرابی کوخەک بی لە قەسرەکی بی بێوە ئەو مالەی ئەو اللە ماڵی خۆم چەند خۆشە خێزانی خۆت مالی منداری خۆت بە قەسری گەورە نییە بە پارە نییە بە دڵ دامەزراندنە لەگەڵ یەکەتی مەفروزە ژن و پیاو هەردووک دڵی ئەدی دامەزراندن لۆی پێکەوە ژنان هەردووک دڵیان وەک چوگرەی بە کوردیش ئەوە بەکاردێت دەرێ ساچین بی لەگەر یەکدی. ئەمە دەبی شتێک هەیە دەبی تێبگەین کافر دژمنی ئیسلام. کافر دوژمنی ئیسلام کافر خێری لۆ ئیسلام ناوێ ئەو قسەی من نییە فەرموودەی خوایە ما يود الذين كفروا من أهل الكتاب ولا المشركين أن ينزل عليكم من خير من ربكم والله يختص بربه من يشاء والله واسع قەت کافر خێری لۆ تر نابێ. ئایەتەکی دی ئەفەرمێ ود الذين كفروا من أهل الكتاب ليردونكم من بعد إيمانكم كفارا. کافرەکان دەیانەوێ ئەنگۆ لە ئیمانەکەی خۆ مرتد کەنەوە هەڵبگەڕینەوە. لۆ حسدا من عند انفسهم لە حەسودیان لە حەسودیان حەسودیان بە ئێمە دێ لەبەرەوەی حەسودیان بە ئێمە دێ پێیان خۆشە ئەمە ئیسلامە تێک بەجێ بێنێ ئەو حەسودیان قەدیم سەرۆکی ئەمریکای زمانی بۆشی باب بە زمان گۆتی حەسودەکەی بە دەرێ خست. تخوا ئەو خێر و خێراتەی هەموو بن وسمان ئادەخچە نەفت و غاز و زێڕ و نزام چ و ئاسن و لەکرمەی ئەوە نەکردیا ئیعترازی لە خوای کرد. حەسودی بە مەندەیە کە خوای تەعالا خێر و خێراتەکی لە وڵاتی ما دانا لە بن ئاگری خەزنەیە. باشە کە کابرا دوژمن نەکو پێ باوەکەم مندارکەوە تێ بگەنێ بێ بابا ئەتۆ کەنتەرنێتەکە تۆ قسانەکە درۆیت دەگەرەکە دەی تۆ هەرز دەبێنی پێی باوەڕ مەکە کەس بە دوژمنی دراوکە دوژمن ڕاتە کێشی ڕاتە کێشی تا لە پێ نایە چیز چەقۆکەت لێدا بتکوژی نابی پێی باوەڕ کەی. ئەوەی کافرانە نابی پێی باوەڕ کەن لە دژی ئیسلام قسە بکە هەموویان موعجەبن بە قسەکانی کافران موستەشریقان کافران ئەوانەی هەموویان تەرخان کردن تاریخی ئیسلامی و تراسی ئیسلامی بخوێنەوە تا ڕەخنەی لێ بگرن. تەسەور کە دەبی وایان فێرکەن کاک خۆ کافر خێری لە تو ناوێ ئەو خوا ئەفەرموێ. خير ناوي خير ما يدل الذين كفروا من الكتاب والمشركين أن نزل عليكم من خير من ربكم. هیچ خير لكم خير بەسەر بۆ نە ئێتوشنا بنۆرە وڵاتانی ئیسلامی هەمووی ئاژاوە لێ هەموو شەڕ و شۆڕ لێیە هەمووی پێکدادان و لێکدادان لێیە هەمووش کافر دروستی کرد لەناو مسلمان لۆ لۆوەی فسق و فەساد زۆر بێ شەڕ زۆر بێ ئاتە فسق و فەساد زۆر بێ ژن زۆر بن پیاو کم بن پیاو زۆرترە کوژرێن لە ژنە نفوسیان کەم بی زەعیف بن لەسەر نەزەڕەی مالتس مالتس کابرایەکی اقتصادی بووە وابزانم جوولەکەش بووە دەرێ ئەو وارداتەی لە کوڕی ئەرزی هەیە بەشی هەم بەشەری ناکە ئەمە دەبێ ئەقلمان لەناو بەین یا بەڕێ کوشتن بەڕێ دروستکردنی شەڕ و شۆڕ لە بەینی وڵاتان لە بەینی عەشیرەتان لە بەینی قەومان لە بەینی میللەتان لە بەینی نازانم چ لە لە بەڕێی منع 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 حمل تحدید النسل بەداخەوە ئێستا ئێمە ئەساس ڕۆشنبیرن ئەوە چ هەموو مندارە منداران کەم بینن ئەوە دژی کورد و کوردایەتیە ئەوەی وا دەرێ ئەوە دژی کورد و کوردایەتیە جا ئەمە هەما هەموو بینە small family بەخوا ژنەک و مێردەک و مندارەک ئەمە چەند چەند ملیۆنی لەهات 3 ملیۆنی چەندێ 6 ملیۆنی بە ملەتەکانی دیرا ئیدە لەناومانی ئەوانی خۆ بە کورد نەزانن گەلەکیان باشە با هەموو خۆ مندارن نەبن ئەمە دێنەوە بینەوە ملیۆنەکان چینەکان کاتی داویز حقوقی چاکەیت دەولەت و حکومی زاتی فیدرالی چی؟ عێراق و عەرەب هەموو بە دەرزەن منداریان ئەبن هەر شتاکە مندارە کتەبی پێ بەخێر ناکرێ ئەوە دژی کوردایەتیە ئەوە ملت کوشتنە. لەبەر هەندێ تەشجیعی تهدید النسلیان کرد. دەرمانی مەنعی حەمل لە وڵاتانی ئیسلامی لە زۆر جێیان بە بەلاش تەوزیع ئەکرێ هەتا کەم بن. بە تایبەتی مەسەلەن لە میسر بە بەلاشیان تەوزیع کردیە. لە ولاتی خۆشیان گرانە و پێشیان دەرێنە مەنعی مەکەن. بەڵام وڵاتەکانیان ئەوان وێران بووینە تازە هەر مەنعەکەن. چونکە لە دوو لەزەتن لە دوو ماندیبوون نین. لەبەر هەندێ بەڕاستی یعنی هەتا سبەینێ بکەم قسە قسان بکەم قسە تەواو نابێ. بە محازەرە کردو محازەرە ئەو جۆرە شتانە عیلاجی نابێ. ئەو بەو بابەتە ئەو مەوزوعە یعنی حقیقەتەن موئتەمەرەکی ئەوێ موئتەمەرەکی گەورە لە بەینی زانایان لە هەموو لە بەینی پسپۆران لە هەموو بابەتەکانی ژیان خڕبنەوە کە ئەو بابەتەی ئەمە کو چارەسەر بکەن بتوانین هزری غەربی دام و نەریتی غەرب هەڵسوکەوتی غەرب لێرە لە ناوەما بەو شێوە مشەوەشی و فەوزەویەی براو نەبیتەوە شێوازەی خێزانیان تێکدایە ئەخلاقی خێزانیان تێکدایە. ئەمن بەخۆم چونکە زۆر کەس دێتە کنم قەزیەی تەلاق و ئەوانە زۆرم دێتە خەڵکم دێتە کنێ باوەڕ بکە شتی وام دێتە کنێ وەچی دەرێن ها پرچت ڕائەوەستی لە سەری لە خەفەتان ئەو میللەتە لۆ ئەوها گۆڕایە هەموومان پێویستمان بەوەیە ئیعادەی نەزەر لە خۆمان بکەینەوە هەرکەس بەجێ لە خۆ ئیعادەی نەزەر یەعنی دووبارە تەماشای وەزعی خۆمان بکەن و چارەسەری لۆ ئەم میللەتەی ببیننەوە و بی ئەو میللەتە لێژ نەبیتۆ لە ڕێیەکی سەراوژێری ئەتباتە ناو قۆرتەکی بە هیلاکدان. ئیتر خوای تەعالا حفزمان بکا بە موسلمانی بمان هێلین بە موسلمانی بیان بمان ژینین بە موسلمانی بمان مرینین بە موسلمانی ئیمانداری بمان ژینیتەوە و خوای تەعالا لە هەموومان ڕازی بی آمین یا رب العالمین و صلی اللە علی النبی محمد و علی آله و صحبه و سلم و السلام علیکم و رحمة الله.